هاملتون او ڕێگەی سنووری قەزای سۆرانە کە شۆفێر و هاوڵاتیان ناسناوی ڕێگەی مەرجیان لێناوە. ساڵانە بەهۆی خراپی و بەرتەسچی و قەلەباڵغی ڕێگاکە کە مەرزی نێودەوڵەتی حاجی عومەرانی لەسەرە چەندین ڕووداوی دڵتەزێن ڕوودەدات و هاوڵاتیان دەبنە قوربانی. ژمارەی ئەو ڕووداوانەی لە ساڵی 2016 ڕوویان داوە بریتیە لە 77 ڕووداوی هاتچۆ. لە ئەنجامدا 117 هاوڵاتی بوونەتە قوربانی. ساڵی 2016 زۆرترین ڕووداوەکانی هاتوچۆ لە بەڕێوەبەرەتی هاتوچۆی سۆران لە ڕێگەی هاملتۆن تۆمارکراوە. هەر بۆیە لە ئێستادا بە ڕێگەی مەرگ ناوزەت دەکرێم. زۆرترین ڕووداوەکانی ئێمە لە سنووری بەڕێوەبەرەتیەکەمان لە ڕێگەی هاملتۆن سۆران بۆ چۆمانە بەشی زۆری ئەو هاوڵاتیانش کە گیانیان لەدەستداوە هەر لەم ڕێگەیەوە بووە. هۆکارەکەی گرێتەوە بۆ یەک سایدی خودی شەقامەکە جگە لەوەی خاڵێکی سنووریە و ئۆتۆمبێلی باهەگز زیاتر لەم ناوچەیە جموجۆڵی هەیە. بەدەر لەمەش خێرا لێ خوڕینی شوفێران و پابەند نەبوونیان بە هێما و هەروەها بە زانیارەکانی هاتچۆ. مەرزی حاجی عومەران ڕۆژانە ئاڵوگۆڕی بازرگانی نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران بەخۆوە دەبینێ و خاوەنی داهاتێکی زۆرە. لەو ڕوانگەیەوە شوفێران داوا دەکەن بەشێک لە داهاتی ئەو دەروازە سنووریە بۆ چاکردنەوەی ڕێگاکە خەرج بکرێ. بەڕاستی ئەمە ئەو ڕێگایی کە ئێستای بینی ڕێگەی هاملتۆنە، ئەو ڕێگایە هیچ شتێکی وای بۆ نەکراکە خەڵک تێیدا سەلامەت بی. ڕۆژانە هەفتانە سا هەموو دەمێژوێت لەو حادیسانە ئەبی کە وەکو ئێستامە یەک لەو کەسانی کە بووینە قوربانی ئەو حاڵەتانەی کە ئەو زادە هیچی بۆ نەکرا. بەخوای ئەگەر ئەو داهاتە لە نیوەی چارێجی لەو ڕێگای سەر بکرێت لەو مەرزە بەدەستێ، احتمالە زۆر لەوەی بەدەیان زار لەوەی باشتر بیکە ئێستامە ئەیبینین. لەبەرەوەی زۆر خەڵک ڕۆژانە ئێستا هە بەتایبەتی ئەو سرێکی ئەیبینی ئەوە چەندین حادیسی ئەو برادرە شاید حاڵی ئەوەیە چکە لێردەوامیشە بووە شاید حالیەوەی چەندین جار ئەو حادیسانە بوونە. ئەمە وەکو شوفێرانی مەرزی حاجی عومەران لەسەر ڕێگای هاملتۆن لە حاجی عومەران تاک و هەولێر بەڕاستی ڕێگاکەمان بەتایبەتی لە حاجی عومەران تاک و چۆمان ڕێگاکەمان گەلێک ناخۆشە بەتایبەتیش ئەوە تا ئێستا یعنی بۆ ماوەی دوو ساڵ سێ ساڵە زۆر بە خراپی ڕێگاکە تێک چووە. هەتاوکو ئێستا هیچ لایەنیش پەیوەندیدار نەهاتێ بە شێوەیەکی وا چاوبکە سیارەکانمان ئیسراحەت بکەن. بەڕاستی سیارەکانمان هەموو تووشی شکان تووشی عاتل بوون عێنڕێ جاروەیە لەسەر عاتل بوونێک ڕێگاکە بۆ ماوەی چەند ڕۆژێک دەگیرێت. ڕێگای هاملتۆن ئەو کاتی کە لێ دراوە ئۆتۆمبیل زۆر کەم بووە و گوشاری لەسەر نەبووە بۆ ئەو کات شیاو بووە کە چی دوای سەدەیەک لە بنیاتنانی تا ئێستا بە یەکساییدی ماوەتەوە. گەرچی بەهۆی ئەم ڕێگەیەوە داهاتێکی بێشومار لە مەرزی حاجی عومەرانەوە دەست حکومەتی هەرێم دەکەوێ. ڕێگای هاملتۆن لە ساڵی 1980 لەلایەن ئەندازیارێکی شارستانی ئینگلیز بە ناوی هاملتۆن بە ئامانجی بەستنەوەی پارێزگای هەولێر بە ناوچەکانی ئێرانەوە لێدراوە. دوای سەدەیەکیش لە بنیاتنانی گۆڕانکاریەکی ئەوتۆی تێدا نەکراوە. ڕێگای هاملتۆن بەهۆی زۆری ڕووداوەکانی هاتوچۆوە نازناوی مەرجی وەرگرتووە. شوفێرانی شۆکاری زۆربوونی ڕووداوەکان دەجێڕنەوە بۆ خراپی و بەرتەسچی ڕێگاکە. ئازاد عومەرەوەی کەناڵی ئاسمانی پەیام، ڕێگای هاملتۆن. ئەمارەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای هەڵەبجە